ئیمڕۆ دانیشتم لە کن قوماش فرۆشەکەت باس مەگردی دەیگوت ڕۆژێک دابێ دەیگرم یەقەت دەیگوت هێندە جوانە کە شەوان دەستمەوە ماڵێ بە داڵغەی ئەوە لێی دەدەم پای دەر. کاکە مەردان بەزاز تۆ خۆشەویستی کاک ئەحمەد سوسی و کاک توانای چاوڕەش و کاک کافی مەلیک غازی کاک خالیدی چاوشین کاک ڕزگار سایلۆ کەسێکی ئازیز و بەڕێزە پارچەیەکە لە من. هەوادارە وا دەڕۆم سەفەرم لەسەر خێرە هەتا لەم وڵاتە بژیم یار من نابینێ کوێرە. هەتا لەم وڵاتە بژیم یار من نابینێ کوێرە هەتا لەم وڵاتە بژیم یار من نابینێ کوێرە مانگی جارێ نایبینم بە سوتفەش ڕەت بێ خێرە. نازانێ هاتنی ئەو بە سوتفەش ڕەت بێ خێرە نازانێ هاتنی ئەو بە قەدەر حەجێ خێرە بەس من کوڕە هەژارم ئەو دەوڵەمەندە و تێرە. بڕۆ منیش نامەوێی حاشا لەو خێر و بێرە بڕۆ منیش نامەوێی حاشا لەو خێر و بێرە ئەوە نەم خەم لێ خواردووی شەکر لە دەمما سوێرە. تۆش بڕۆ لای کەسێکی سەرمایە ڕاببێرە تۆش بڕۆ لای کەسێکی سەرمایە ڕاببێرە سڵاو لە کاکە مەردان ئەزانم شێر و دلێرە ئی لە خزمەتیدا هەما بۆ ئەو کوڕا بوێرە بۆ کاک مەردانی بەزاز لە خزمەتام ئەلێرە هەتا عەلی لە ژین بێ هەتا عەلی لە ژین بێ خزمەت دەکا لێرە هێمن باشی لێ دەدا و لێی دەپەنجە بلوێرە هەڵمەتی برام تەسویرکە فلیم بەردان بێنە ئێرە هەڵمەتی برام تەسویرکە و دوربینت بێنە ئێرە لە خزمەتیاندا هەما کوڕانی شێر و دلێرە لە خزمەتیاندا هەما بۆ ئەو کوڕە بوێرە. پێم خۆشە نیشانی کەم ئەو بەندانە هەمووی شتی تازەیە و داندراوی خۆمە پێشەشە بە ئێوەی بەڕێز و خۆشەویست. سڵاو لە سوچی. یارم پرسی تێک دەچێ کە لەچکەکەی لابە یارم پرسی تێک دەچێ با لێی نەدا ڕەشەبە پێی بڵێن خاتری خوا پێی بڵێن پێی بڵێن خێرتان دەگا با لای نەبا لەچکەکەی. یارم پرسی تێک دەچێ یارم پرسی تێک دەچێ با لێی نەدا ڕەشەبە پێی بڵێن پێی بڵێن خێرتان دەگا با لەچکەکەی لا نەبا. بۆیە یار یەکەمی زانکۆیە یار یەکەمی زانکۆیە جوانیە ئاو دەبا قەت ناوت بگۆڕێنن قەت ناوت بگۆڕێنن بتکەم بەلا کشمی با. حەقە ناوت بگۆڕن بتکەن بەلا کشمی با عەلیش وەک خاوەن کۆشکی عەلیش وەک خاوەن کۆشکێ لە ماڵ باوکت دێ دەتبا. کۆشکێکت بۆ دروست دەکا لە لای لۆن و مقەبا کۆشکێکت بۆ دروست دەکا لە لای لۆن و مقەبا. لەو کۆشکە خنجیلانە چاوەڕێی چینیشەکە، لەو کۆشکە خنجیلانە چاوەڕێی چینیشەکە. لە خزمەت کاک مەردانم ئەزانم شکڕێکە، لە خزمەتی داما، لە خزمەتی داما. دەچێت بۆ عەلی شلکە ئەو فێکتەم بۆ بکەوە جارێ تر فێکتی مەکە. لە خزمەت هێمن دامە و ئەزانم شمەردێکە، هێمن باشی لێ دەدا و دەزانم چ عاسبێکە، هێمۆ باشی لێ دەدا دەزانم چ عاسبێک. من عەلی ڕەمەزانم هونەرمەندێکی لاوم، بەوانیە گەنجێکم بەشی خۆم بەلەرزم. من عەلی ڕەمەزانم هونەرمەندێکی لاوم، بەوە نییە کە گەنجم بەشی خۆم لەبەر چاوم. هونەرمەندی بەهرەیە خوا و بەهرەی پێداوم، لە هیچ کەس نەترساوم، لە هیچ کەس نەترساوم، وا لە هیچ کەس ناترسم، کەسم نەترساندووە و لە کەسیش نەترساوم. هەر کەسیش باسم دەکا ئەوەیە دێنێ ناوم، هەر کەسێ باسم دەکا ئەوەی کە دێنێ ناوم. زۆرت ماوە بکەی، زۆرت ماوە کە بکەی واز هەردوو چاوم، زۆرت ماوە پێ بگەی واز بێنە هەردوو چاوم، زۆرت ماوە پێ بگەی واز بێنە هەردوو چاوم. هەتا ئێرەم هێناوە لە هیچ کەس نەترساوم، قەتیش لەو ژیانەدا هەتا نەمردوم ماوم. هیچ کات سەرم داناگرم هەتا لەو ژینەی ماوم، هیچ کات سەرم داناگرم هەتا لەو ژینەی ماوم. بۆ کاک مەردان بەزازی بۆ برای مەرد و پیاوم، لە خزمەتیاندا هەما دایمەن بچکۆلەی پیاوم. سڵاو لە عەشیرەت سوورچی، سڵاو لە عەشیرەت سوورچی، خوێنە خۆمە داماوم. شێر لە ئێوە دەترسێ، شێر لە ئێوە دەترسێ، سوێنە خۆمە داماوم. لە خزمەت سوورچی دامە و دایمەن سەر لە پێناوم. هێمن باشی لێ دەدا و برای پەنجە خوڵقاوم، هێمۆ باشی لێ دەدای برای پەنجە خوڵقاوم. هیتر دڵداری ناکەم وازە دڵداری دێنم، خۆ دڵم خۆ دڵم خۆ دڵم دورمێنە ڕۆژ نییە ئیشکێنم. هیتر دڵداری ناکەم وازە دڵداری دێنم، خۆ دڵم بەردوازن نییە سەد جارە هەیشکێنم. مەجبور نیم بۆ بێوەفا گەنجی خۆم بفەوتێنم، مەجبور نیم بۆ بێوەفا گەنجی خۆم بفەوتێنم. یەکەم جار وەک مناڵی دەتگر، یەکەم جار وەک مناڵی دەگریا و دەتسوتێنم. یەکەم جار وەک مناڵێ دەگریا و کەوتە شوێنم، یەکەم جار وەک مناڵێ دەگریا و کەوتە شوێنم. بەدرۆ خۆشی دەویستم، بەدرۆ خۆشی دەویستم تا تێکەڵ بوو لەگەڵ خوێنم، بەدرۆ خۆشی دەویستم تا تێکەڵ بوو لەگەڵ خوێنم. ئێستا دەزانێ عاشقیم شەو ڕۆژ، شەو ڕۆژ ناوی دێنم. ئێستا دەزانی عاشقیم شەو ڕۆژ ناوی دێنم بەوە من دەترسێنێ دەڵێ وازت لێ دێنم وا دەزانێ کەس نییە لە دوای ئەو بیدوێنم. تۆ جارێ واز بهێنا، من 100 جار واز دەهێنم. تۆ واز ببێنە، من 100 جار واز دەهێنم. لە خزمەت ما مەردانم وەک نێرەکەەوە دەخوێنم. مەردان پێم بڵێ بمرا، شەرتا دڵێ ناشکێنم. مەردان پێم بڵێ بمرا، شەرتا دڵ ناشکێنم. ئەو بەو ئەبەو کڵۆکەی خۆتۆ شەربێ ژەربێ فیشەک لە دەردێنم. بەو کڵۆکەی خۆتەوە فیشەکێ لە دڵم دێنم. لە خزمەت کاک مەردانم تا لەو ژینەی بمێنم. بچکۆلەی کاک ڕزگارم بە بەرزی ناوت دێنم. بچکۆلەی کاک ڕزگارم بە بەرزی ناوت دێنم. یان بەو کڵۆکەی تۆ، یان بە کڵۆکەکەی خۆم، یان بە کڵۆکەکەی تۆ شەربێ خۆم دەخنکێنم. تێدەماشە ناخنکێنێ، یعنی نامرم.